هەبوو کە فعلەن ئازادیخوازانی هەموو خۆرهەڵاتی ناوەڕاست لەناو بەیەکەوە ئیش بکەن ئەزانی نییە بەڵام کۆمۆنیزم بە سیاسەتە چەوتەکانی بە بە جیهانبینیە تەسکەکەی بە تەسلیم بوونی بە پرۆژەیەک کە لە دەرەوەی هەموو ئارت و ئاوارزەکانی خەڵکی ناوچەکە بوو نیە لە لە کە سەنتەرەکەی مۆسکۆ بوو یا سەنتەرەکەی پەکین بوو یا شوێنێکی تر بوو نیە ئەو خەونەی کوشتە ئەندازەیەک ئایا ئەگەری ئەوە هەیە ئێمە بەڕاستی پڕۆژەیەکی ترمان هەبێت لە خۆرهەڵاتی ناوەڕاستە کە پڕۆژەی پێکەوە ئیشکردنی هەموو ئەو هێزە دیموکراسانە بێ بەیەکەوە ئەمە بۆچوونی من هەم پرۆژێکی سیاسیە هەم پرۆژێکی ڕۆشنبیریشە هەم ئابووریشە هەم هەر هەر سیاستەکە بەیەکەوە ئەگرێتەوانە بەڵام عەلئەقەل لە ئاستی ڕۆشنبیری ئەوەی کە بە ئێمە ئەکرێ زەینیە بە بۆچوونی من ئەبێ ئیشی بۆ بکرێت ئیشێکی گەورەی بۆ بکرێت ئەو ئیشەش ئەو پردەیە ئەو پردە کولتوریە کە بێ ئێمە بگەینێ بە تورک تورک بگەینێ بە ئێمە ئێمە بگەینێ بە فارس و فارس بگەینێ بە ئێمە ینی چونچێ بە بێ ئەو دیالۆگە کولتوریە قوڵە بە بێ ئەو نزیکبوونەوەیە لە یەک ئێمە ناتوانین نییە ئەو هەستەمان هەبێ کە فعلن ئێمە لە یەکەوە نزیکین بۆ نمونە مەسە من کە کە شاملۆ خوێنمەوە کە پامۆگە خوێنمەوە کە نووسەرێکی ئەدۆنیسە خوێنمەوە نەجیب مەحفوزە خوێنمەوە لە عەرەبا زەینیە هەموو ئەو هەستەم هەیە کە من نزیکەم لە مرۆڤانەوە ئەم مرۆڤانە لە ئەستێرەیەکی تر نین و من لە ئەستێرەیەکی تر بم خەونێکیان نییە زۆر جیاواز بێ لە خەونی من و جیهانبینیەکیان نییە زۆر جیاواز بێ لە جیهانبینی من گرنگە گرنگە ئەم ئەم خاڵە هاوبەشە کولتوریە ببێت بە خاڵێکی هاوبەشی هەروەها سیاسی هەروەها ئابووری و هەروەها کۆمەڵایەتی و بگاتە ئینسانەکانی خواریشەوە یەکێک لەو شتانەی کە من زۆر زۆر بەلامەوە گرنگە لە خۆرهەڵاتی ناوەڕاست شکاندنی ئەو ئەو ڕقە گەورەیە کە لە بینی میلەتەکانایە ئەو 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 دڵڕەقیە گەورەی کە فارس بەرامبەر عەرەب هەیەتی، عەرەب بەرامبەر فارس هەیەتی، تورک بەرامبەر نەتەوەکانی تر هەموو هەیەتی. لە قەرنی بیستا مێژووی خۆرهەڵات بە گشتی پڕ بۆ لە برینی گەورە گەورە، پڕ لە برینی گەورە لە نێوان هەموو میللەتەکانە. مەسەلەن ئەو نوشوستە گەورەی کە تورک لە سەرەتای سەدەی بیستا تووشی بێت تا ئێستا لە سەدمەکەی لە شۆکەکەی وریا نەبۆتەوانێ. یعنی لە ئیمپراتۆریەتێکی گەورە و بچووک دەبێتەوە بۆ قەوارەیەکی سیاسی بچووک. هێشتا تورکەکان لەناو ئەو ئازارە نێرجسیە ئەژین، ئەو برینەی کە نێرجسی کە کە ئەو کارەساتە مێژوویانە سی ئیمپراتۆریەتی عوسمانی لای ئەوان دروستی کردووە وای لێکردوون تا ئێستا بەگومان بن لە هەموو دنیاوە بە شێوەیەکی زۆر نەخۆشانەوە غێر تەندروستانە تەرکیز لەسەر خودی ناسیونالیستی خۆیان بکەن ئەم تەرکیزە لەسەر خودی ناسیونالیستی تەرکیزێکی تەندروست نییە لەوە نەهاتووە کە فعلا کە ئەم نەتەوەیە لە دۆخ بار و دۆخێکی تەندروستی باشە و ئەم حاڵتە بۆ هەموو میلەتەکانی تریش ڕاستە بە بۆچوونی من هەتا بۆ کوردیش ڕاستە کەم تا زۆر نییە یعنی بۆ بۆیە ئێمە زۆر گرنگە تێبگەین لە چ ڕێگایەکەوە ئەتوانین بگەینە ئەو پرۆژەی بۆ ئیشی لەسەر بکەین بە بۆچوونی من ئەو پێداگرتنە توندا لەسەر پرۆژەی ناسیونالیستی کە لە قەرنی بیستا ئێمە ئیشمان لەسەر کرد تا ئەندازەیەکی زۆر تووشی نوشستی گەورە بۆتەوە تووشی نیشانەی پرسیاری گەورە بۆتەوە بۆیە ئەبێ بە جدی بیر بکەینەوە لە ئێستا ئەبێ چی بکەین ڕێگاکانی تر چین ئەو ڕێگایانە بە تەئکید ئەم جارە بە ناو خەباتی چەکدارە ناڕات چونکە ئەسڵەن خەباتی چەکدار وەکو پڕۆژە بۆچوونی من فەشەلی کرد یانی تا ئەندازەیەکی زۆر ئەلئەقل ناتوانانی لە ئاستی مێژوویە چارەسەرێکی گەورە بۆ ئێمە بدۆزێتەوانێ خەباتی چەکدار کە کێشەکانمان چارەسەر بکە ئەوەی کە ئەمێنێتەوانێ ئەو خەباتە مەدەنیە کولتوریە کە دەبێ بیکەین ئەمەش ئاسان نییە چونکە خەباتی مەدەنی سەدجار لە خەباتی چەکدار قورسترە خەباتی چەکدار کۆمەڵی خەڵک تۆنەکانیان ئەکەنە شاخ و شانیان وەچنە شاخ بەڵام لە خەباتی مەدەنیە تۆ هەموو کۆمەڵگا بەشداریەکەی هەموو فەردێکە بێ بەشدار بێ هەموو ئینسانەکانە بێ کەم تا زۆر بەشدار بن لەو خەباتە لێرەوە بە بۆچوونی من ئەم خەباتیان قورسترە بەڵام بێ پڕۆژەیەکی مێژووی و سیاسیمان هەبێ کە ئیشی لەسەر بکا و ئەو ئەو پڕۆژەیە بجوڵێنێ. کۆمەڵگە و پێکهاتەکانی ئەوروپا توانیان تا ڕادەیەکی باش لێکگەیشتن لە نێوان زمان و کولتوورەکانی خۆیاندا دەستەبەر بکەن. درەنگ یا زوو دەبێت لە هەرێمەکەی ئێمەش بگەین بەو ڕەوشی پێکەوە سازانە. چۆن مرۆڤ دەتوانێت لە بەرلینەوە بە ئاسانی بچێتە ئامستەردام، پاریس یان بە پێچەوانەوە؟ دەبێت بەو جۆرە لە نێوان شارەکانی ئێمە و تاران و قاهیرە و ئەوانی دەوروبەردا وەها بێت. پێویستە زمانی هاوبەش ئەو هەرێمەی ئێمەش لە باوەش بگرێت، بەڵام پرسیارەکە ئەوەیە کەی و چۆن؟ ئێمە لە ئاستی قەومییا نە ئەو هێزە چەکدارەمە گەورەمان هەیە، نە ئەو هێزە ئابووریە گەورەمان هەیە، چ سنووری جوگرافیشمان بە ئەندازەیە سەرفە کە بتوانین ئەو پرۆژانەی تیا پیادە بکەین. بۆیە بە بۆچوونی من ئەبێ دەستکاری جیهانبینی خۆمان بکەین و هەوڵ بەین دەستکاری جیهانبینی ئەوانی تریش بکەین لە ڕێگای دەستکاری کردنی خۆمانەوە. ئەوە پێم وایە لەمە بە تەنیا نین، بە بۆچوونی من نییە چ لە ناو تورکا هێز هەیە، چ لە ناو عەرەباوە چ ناو فارسە. ڕاستە ڕەنگە زۆر گەورە نەبن ئەم هێزانە لە ئێستا، بەڵام نییە هەموو گۆڕانکاری مێژوویەکان مهمە. ئێستا هەستێکی مێژووی گەورە هەیە کە خۆرهەڵات بەم ڕێگایە ناتوانێت بڕوات تا هەتا هەتا هەتا. ئەو گۆڕانکاری کە لە تورکیایی بینین سەرەتای ئەو ئەو شتانەی کە ئەو ئەو هەستەیە و دەدایک بوونی ئەو هەستەیە، ئەوەی کە عەرەب لە عێراقا ناتوانێت بە ئاسان جاریشتر پەلاماری کورد باتەوانێ هەر بۆ خۆی نیشانەیەکی پۆزەتیفە لەو لەو ئاراستەیە. هەمووی نیشانەی ئەو ئەو حاڵەتانەن کە بە بۆچوونی من ناڵم زۆر گەشبینانەیە، بەڵام سەرەتای ڕوودانی ڕووداوی گەورەیە لە خۆرهەڵاتە. بە بۆچوونی من نازم ئێمە ئەیبینین یان نەی، بەڵام ڕەنگە لە چەند ساڵی داهاتووە لە خۆرهەڵاتە ڕووداوی گەورەی وەکو شۆڕشی فەرەنسی لابەلابوونەوەی گەورە ڕووبا. ئایا چەندە کۆمەڵگەی خۆرهەڵات ئامادەیە بۆ ئەوەی ئەو نەتیجەی ئەو جوڵانەوانە قبوڵ بکات؟ ئەمە ئیشکردنی ئەوێ لە پێش هەموو کەسیشەوە ئیشکردنی ڕۆشنبیرانی. سەبارەت بە فڕین پرسیارێکی تایبەت لە بەختیار عەلی دەکەین، تۆ زۆر سواری فڕۆکە دەبیت، فڕینت پێ چۆنە؟ کەم تا زۆر ترسێکی کەمیشم لە فڕین هەیە، بەس یەکێ لەو شتانەی کە پەشیمان بوومەوە لێی، من پێش پێش نووسینی ڕۆمانەکە زۆر حەزمە کرد بە بە باڵان بفڕم، بە ساڵیشم لە ڕاستیا نەبێت. ئایا شوێنێکی دیکە نەبوو تا لێیەوە جەمشید خان ئێمە ببینێت؟ یان گۆشەنیگایەکی جیاواز نەبوو تا ببێت بە سەرچاوەی بینین؟ بۆ نووسەر لە ئاسمانەوە تێڕوانینی هەڵبژاردووە؟ ئەو وێنەی ویستوویەتی ئایا وێنەیەکی گشتی بووە؟ گەلۆ شوێنێکی دیکە نەبوو جگە لە ئاسمان تا جەمشید ئێمەی لێوە ببینێت؟ کەم تا زۆر جەمشید خان بوونەوەرێکی شتێک لە غروری تایە کە جیایەکاتەوە لە کەسەکانی تر، یعنی کارکتەرێکە زۆر لە کارکتەرێکی ئاسایی نییە، یعنی کارکتەرێکە هەمیشە شتێک لە ئەرستۆکراتیەتی تایە. لە قەدی خان تەنیا ناوێک نییە، ئەوەندەی ئاماژەشە بۆ ڕەهەندێک لە ڕۆحی ئەرستۆکراتیانە لە جەمشید خانە کەواکە بە شتێک لە لووتبەرزیەوە بە تەماشای ئەوانی ترە. کە دووهەم جەمشید خان کەم تا زۆر دابڕاوە لە عالەمی مرۆڤ ئاساییەکان. لێرەوە جەمشید خان یانە بۆیە لە زیندانا بۆیە بە تەواوی، یان لە شوێنێکا بۆیە کە دابڕێ لە مرۆڤەکان، یان لە جێگایەکە بێ زۆر بەرز بێ لێیانەوە. لێرەوە ئاسمان ئەو جێگایە کە بۆچوونی من جەمشید خان گۆشەگیری خۆی تیاژی و ئەو شوێنەیە کە خەڵوەتی خۆی تیاژی. بەڕاستی جەمشید خان جۆرێکە لە خەڵوەت ئاسمان لای جەمشید خان بە بۆچوونی من کەم تا زۆر. سیمایەکی دیکەی جەمشید خان جگە لە فڕین ئەوەیە دەتوانێت هەموو شت بکات، ئەو پەلاماری هەموو کارێک دەدات، ئیتر گرنگ نییە ئەو کارە چییە، دڵی چی دەخوازێت و ئارەزووی چی دەکات دەچێتە سەری. ئەو پێی وایە دەتوانێت کارەکە بکات. ئایا ئەمەش گیانی ناجێگیربوون نییە لەلای ئێمە؟ ناجێگیری کاتێک پەلاماری هەموو شتێک دەدەین و پێمان وایە دەتوانین هەمووی بە باشی جێبەجێ بکەین. جەمشید خان نیشانە بۆ بۆ ئەو ئەو ناجێگیرییە لە ڕاستیە. یعنی جەمشید خان ناتوانێت بە شوناسێکی دیاریکراوە بگیرسێتەوە، ناتوانێت بە ئیشێکی دیاریکراوە بگیرسێتەوانێ، ناتوانێت بە تەسەورێکی سیاسی دیاریکراوە بگیرسێتەوانێ. لە یەک کاتە هەم نیشتیمانی خۆشەوێ و هەم ناتوانێت تیا بژی. لە یەک کاتە توانێ فترات هەوێ بێ بە مرۆڤێکی دینی، قۆناخەیە کۆمۆنیست بووە، قۆناخەیە بێ بە ناسیونالیست زەینیە. لێرەوە ئاماژەیە بۆ ئەو قەلەقە قووڵە سیاسی کە لە ناو ناخی مرۆڤی کوردایە کە ناتوانێت خۆی لەسەر پڕۆژەیەکی مێژووی دیاریکراوە، ناتوانێت خۆی لەسەر ئاراستەیەکی سیاسی دیاریکراو ساخ بکاتەوانێ. بە بۆچوونی من جەمشید خان ڕاستیە هەمان ئەو خاڵێک کە بەڕێز دیاری کرد کە ناجێگیریەکی تەواوە، ئەو مۆلەق بوونە هەمیشەییە کە ڕۆحی ئێمە تیاژی، ئەو خۆنە دۆزینەوەیە کە لە ناو هیچ ڕەوتێکی مێژووی و لە ناو هیچ جیهانبینیەک و لە ناو هیچ پرۆژەیەک هەست. بە بەراورد لەگەڵ ڕۆمانەکانی دیکەی نووسەردا، جەمشید خانی مامم ڕۆمانێکە زۆر کورت، ئەم کورتییە بۆ؟ ڕۆمان سیفەتێکی هەیە، یعنی کە لە بیدایەتەوە دەست پێ ئەکەیت بە شێوێک لە شێوەکان ئەبێت درێژیەکەیت لەبەر چاو بێت. ئەی من لەوانە نیم کە زۆر باوەڕم بۆیە کە تۆ بڵێی من ڕاستیە کە ڕۆمان دەست پێ ئەکەین حتمما نازانی چەند لاپەڕەیە، ئەمەیان درۆیەکی گەورەیە بڵێی تۆ بێ بزانی چەند لاپەڕەیە، بەڵام پڕۆژەی نووسینی ڕۆمانی درێژ تا ئەندازێکی زۆر زۆری جیاوازە لە ستراکتورا، لە ئسلوبی تەکنیکا، لە سروشتی گێڕانەوەیە، لە پرۆژەی نووسینی نۆڤلێتێکی بچووک. یعنی لە لە پرۆژەی نووسینی ڕۆمانێکی گەورە تۆ مەساحەیەکی زۆر گەورەت لە بەردەم هەیە. لەو مەساحە گەورەیە توانی زۆر ئیش بکەیت. بۆ نموونە لەناو ڕۆمانە لە زۆر شوێنە هەیە من حەزم کرد گەر ڕۆمانێکی درێژ بوایە زۆر دیالۆگ هەبوایە، بۆ نموونە لە بەینی سالار و جەمشید خانە هەبوایە، لە بەینی سالار و سمایلە هەبوایە. یعنی ئێمە توانی مەسەلە فەسڵ دروست کەم کە تەواو دیالۆگ بێ، یا مەسە فەسڵ دروست کەم کە تەواو ژیانی مەسە سافیناز و جەمشید خان پیشان باتەوە، یان فەسڵی تایبەتی دروست کەم بۆ ژیانی جەمشید خان لە ماڵی سۆزانیەکانە لە ئەستەموڵ، یا ژیانی لە ئەو فەترەی کە ونەبێت لە ناوچەی بەڵکان و لە یۆنان و لەو شوێنانە. بەڵام کە تۆ ستراکتوری ڕۆمانەکەت دیاری کرد، ئەو کاتە ئەوە زۆر تەشخیسی ئەوە کە تۆ بە چ نەفەسێک ئەو فەسڵانە ئەنووسی و بە چ شێوەیەک لە ڕستەسازی دایە ڕێژیت. یعنی بۆیە ئەو لە بنەڕەتا کە دەست پێکی بە ڕۆمان بە نۆڤلێتێکی بچووک، ڕستەسازی لاپەڕەی یەکەم تا ئەندازێکی زۆر کاریگەری هەیە لەسەر تەواوی ڕستەسازی ڕۆمانەکە. یعنی ڕستەیەکی مەشهور هەیە وە بسام هی تۆلستۆیە، بە تەواوەتی دڵنیانی مەڵێ ڕستەی یەکەم لە ڕۆمانە تەواوی ئیشەکە دەستنیشانەکە تۆ چۆن ئەنووسی. ڕەنگە مبالغە بێ بڵێ ڕستەی یەکەم، بەڵام لاپەڕەی یەکەم بە دڵنیاییەوە بەشی هەرە زۆری تەکنیک و ستراکتوری ڕۆمانەکە تا ئەندازەیەکی زۆر دەستنیشانەکات. و من بەڕاست مەبەستیشم بۆ ڕۆمانێک بنووسم کورت بێ، یعنی نییە یەکێک لەو شتانەی، چونکە وەکو ڕۆماننووس دەستی من بەوە ڕاهاتووە نیە لە فەزایەکی زۆر کراوە ئیشەکەم، مەسەلەن غەزەڵنووس بخوێنیتەوە تێکستێکە بە ئیسراحەت نووسراوە لە زۆر شوێنە، کۆمەڵێک فەسڵ هەیە کە تۆ تەنیا بۆ تێبینی و تەئەمول و ڕامانی ناوەی پاڵەوانەکان تەرخانیەکەیت. و لێرە بەڕاستی نووسەر دەستی کراوەیە بە ئازادانە زۆر پاڵ لەگەڵ پاڵەوانەکانی خۆیان معامەلاکات و ئەو مەجالە وەرەگرێ کە چەنە چێتە ناویانەوە، خان خاتە چ هەڵوێستێکەوە، خاتە چ مواقفێکەوە. بەڵام لە ڕۆمانی کورتە هونەرەکە هەم سەختترە و مەسافەی ئیشکردنەکەشت بچووکترە. بۆیە دائیمە ڕۆمانی بچووک لای من لە پارچەیەک مرواریە چێگە سەرکەوتوو بێ حتممە نەزەی نییە. یعنی وەکو لە مقابلێک وتم جیاوازەکە وەکو دروستکردنی مرواریەک وایە لەگەڵ کۆشکێکە ئازای نییە. تۆ لە کۆشکێکە ئەتوانی ئەنوا ئۆشکال وردەکاری بکەیت لە هەر شوێنێکە جۆرێک لە زەخرەفە دابەزێنی، بەڵام لە دروستکردنی مرواریەکە بێ زۆر دەقیق بی. ئەمە جگەلەوەی بەڕاستی من کۆمەڵێک ڕۆمانی گەورە هەیە کە بچووکن و زۆر زۆر پێیان سەرسام بووم. وەکو ڕۆماننووس خەونێک لە خەونەکانم بووە کە تێکستێکی بچووک بنووسم کە ئاسان بخوێنرێتەوە و هەم هەروەها لە یادەوەریشا بمێنێتەوانێەوە، ئەوەی تیا بێت کە بژی، بتوانێت بژی، بۆی ئەو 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 نەفەس ئەو هەناسەیەش دروست نەبێ، ئەو تەسەورەش دروست نەبێت کە ڕۆمانی ڕاستەقینە دایما بێ گەورە بێ. ئایا بیرۆکەی نووسینی ئەم ڕۆمانە جەمشید خانی مامم کە هەمیشە بار لەگەڵ خۆی دەیبرد لە مێژە لە لاتان دروست بووە؟ بیرۆکەی ئەوەی ڕۆمانێ بنووسم لەسەر کەسێک کە ئەفڕێت درێژە دەمێکە، بەڵام خودی بیرۆکەکە چۆن ئیشی لەسەرەکەیت لە ڕاستیە ئەویان زۆر درێژ نییە. یعنی هەمیشە ئەو لە جێگای تریشە وتم زۆربەی ڕیوایەکانی من لە وێنەیەکەوە هاتووەتە دەرێ، لە وێنەیەکەوە. زۆر جار بۆ نموونە لە شاری مۆسیقارە سپیەکانە ئەوەندەی ئەو وێنەیەک بۆ ڕۆمانەکەی دروست کرد کە کۆمەڵی خەڵک لەسەر گردێکی تۆزێ بەرزەوە تەماشای شارێکی دووری سپیەکە نەزەنیەکە بە کراوەیی وەکو دەریایەک لە بەردەمیانە کراوەتەوە و